بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە ڕۆژێکە تایبەت لە ئەڵمانیا و ڕۆژێکە جیاواز لە ئیتالیا کە هەفتەی یەکسانبوونەکان بوو و جیاوازتر لە ئینگلتەرا کە بە دوو یانە پێشەنگیان پێشکەشی پاڵەوانی وەرزی رابردوو کرد، پێشکەشی یانەی مانچستەر سیتی کرد. بارودۆخەکان لە خولەکانا سات دوای سات بەرەو بەهێزی و بەرەو ململانێ ئەچن، ئێمە لە پریمەرلیگا باسێکمان لێ کردووە لەوەی کە پرێمەرلیگ تا کۆتایی ململانێ و رکابەریە، بەڵام ئەمڕۆ بە پێویستی زانم ئەگەرچی دوێنێ پێش یارەکەش قسەیەکمان لەسەر کرد بەڵام شایستەیە و حەقی خۆیەتی کە ئێمە ئەمڕۆ وەستانێک و تایبەتمەندییەک و بەرنامەیەکی تایبەت بین بە چابی ئەلۆنسۆ و باس لە بوون بە پاڵەوانی بار لیڤەرکوزن بکەین وەک ئەوەی کە هەیە و هێنانە خوارەوەی بایرن میونخ لە ئاستی لوتکە لە هەموو دۆخەکانە تەبعەن پێویستمان بە یەک تۆز گەڕانەوە هەیە وەرزی رابردوو لیڤەرکوزن بارودۆخێکی نەخوازراوی لێ بەسەر هاو لایەنەکانی خوارەوەی ڕیزبەند بوو ئەمە کەی ئەمە وەرزی رابردوو تەبان وەرزی رابردووتر کە ئەو بارودۆخە بەسەرا ئەلۆنسۆ کاتێ پۆستی ڕانەرایەتی لیڤەرکوزنی وەرگرت تەنها بە چەند شتێکی تایبەتمەند و چەند شتێکی کەم توانی تیپەکە بخاتە بارودۆخێکی باشەوە و سەرخستنی بۆ پاڵەوانێتی ئەوروپیەکان کە ئەمە خۆی لە خۆیدا تایبەتمەندیکی گەورە بۆ واشی لێکرد کە تیپەکە بگاتەوە پاڵەوانێتی یۆروپالیک یعنی لە وەرزی رابردوو کاتێک ئەم تیپە شەڕی مانەوەی دەکرد و خۆتان زان لە لیڤەرکوزن یەکێک بوو لەو تیپانەی ڕکابەری دەکرد لە چامپیۆنزلیگیش دواتر تیپەکە هاتە خوارەوانێ بۆ ئێرۆپالیگ و ئێرۆپالیگیش تا قۆناغی چوارگۆشەی زێڕین ڕۆشتن یاین بارودۆخەکان لیڤەرکوزنێک کە ئەو کاتەی ئەلۆنسۆ هاتە سەری ئەو کاتێک کە ئەلۆنسۆ هات بوو بە ڕایەنەر تێیدا لە شەڕی مانەوەدا بوو بۆ شەڕی بوون بە ڕکابەری باش گۆڕانکارەکانی لیڤەرکوزن تاوان لە هەموو وەرزێک لە دوو وەرزی رابردووە ئەستێرەیەکی دیار لە لیڤەرکوزن رۆشتووە پێشتر کای هاڤێرتز رۆشتووە ئەمە بەس دیارە دیارەکان دواتر بوو بە لیۆن بەیڵی کە یەکێک بوو لە یاریزانە کاریگەرەکانی تیپەکە پاشان بوو بە موسا دیابی کە وەرزی رابردوو موسا دیابی فەڕەنسی یەکێک بوو لە ئەستێرە گەورەکانی لیڤەرکوزن و تیپەکەی چابی ئەلۆنسۆ ئەمیش لە تیپەکە رۆی بەڵام چۆنێتی ئەنجامدانی گرێبەستەکان و دۆزینەوەی ئەو یاریزانانەی کە لەگەڵ ئەفکاری ئەم ڕانەرەدا دەگونجێن، ئەمە خاڵێکی بەهێز بوو بۆ لیڤەرکوزن کە بەو جۆرەی هەیە کە پلانەکەی جێبەجێ کرد و ئەو یاریزانانەی هێنا کە توانای گوێگرتنی ڕا سەیری تێکەڵەی یاریزانەکانی بایەر لیڤەرکوزن کەن، نەیجیری، بۆرکینافاسۆیی، ئیکوادۆری، ئەڵمانی، سویسری، یانی تێکەڵەیەکی یاریزان کۆبۆتەوانێ ئەمە نییە اعتیمادی لەسەر ئەڵمانی و ئەمە بەس فەڕەنسی ئەومە نا بەم جۆرە نییە کێ لەگەڵ ئەم ئەفکارەمان دەگونجێ کێ توانای هەیە ئەم ئاستە پێشکەش بکات کێ دەتوانێت ئەم پلان و وای کردووە کێشە نییە لەوەی کە ئەین تۆ دیقەت بدەن ماوەیەکی زۆر بۆنیفەیک دابڕا هێرشبەرەکان بەوەی پێکانەوە پاتریک شیک هاتەوە پێکهاتەی سەرەکی لە چەندین یاریدا بۆ فریادڕەسی لیڤەرکوزن. کێشە نییە کێیت و کێ نیت، کێشە لەوەیە پلانەکەت جێبەجێکەی. کێشە لەوەیە پلانەکەت جێبەجێکەی وەک ئەوەی کە ڕاهێنەر دایدەڕێژێت، وەک ئەوەی کە ڕاهێنەر داوای دەکات. ئەمە دەبێتە خاڵی بەهێز بۆ کارکردنی ئەلۆنسۆ لە بایەر لیڤەرکوزن کە توانیوێتی گۆڕانکاری تەواو و گۆڕانکاری ڕیشەی و کاری ناوازە بکا و ڕاستەوخۆش دوێنێ بڕیار درا ئەو شەقامەی کە بەرەو یاریگای لیڤەرکوزن دێت بەرەو یاریگای لیڤەرکوزن دێت بایەرینا ناوی کرا بە ناوی چابی ئەلۆنسۆ شەقامی چابی ئەلۆنسۆ کوێ ئەو یاریگایی کە دێت بەرەو. یاریگاکە و کۆی چۆن لیستەریش بۆ کلاودیۆ ڕانێری کە ئەنجامیاندا. لای هەمووتان ئاشکرایە ئێمە لیڤەرکوزن وەکێک یەکێک لە یانی یانە گەورەکانی ئەڵمانیا ناسیومانە وەکو یانەیەکی تایبەتمەند لە بۆندسلیگا و لە پاڵەوانێتی ئەوروپیەکان ناسیومانە ینی بڕوا ناگەم ینی دەرفەتمان هەبوو بێ من وەکو خودی خۆم باسیەکەم ینی من لەبەروی لە ئیشەکەمە حەزم لە ڕاستگۆیە حەزم بەوە نییە بڵێم وەڵا وەڵاهی من پێشتر نەمزانیوە کە لیڤەرکوزن نازناوی بۆندسلیگای نییە لەبەروی بۆ من ئەو سەردەمەی سەیری فتبۆڵم کردووی لیڤەرکوزن یەکێک بۆ لایەنە گەورەکانی ئەڵمانیا بەڵام من هاندەری ئەڵمانیا نیم و بەو دیقەتەشەوە سەیری بۆندسلیگام کردووە بۆ خۆشی خۆم بەڵام لام مەبەست نەبووە کێ بێتە پاڵەوان بایرنە پاڵەوان دۆرتمۆندە پاڵەوان کێ پاڵەوانە تەنها ئەو کاتە لام مەبەست بوو چەند ساڵی کە لۆکاتۆنی لە ڕیزەکانی بایرن یاری کرد و چەند ساڵە گرنگیم بە بۆندسلیگایە و هاندەری بایرن بووم ئەگنا وەکی دیکە هەرگیز لام گرنگ نەبوو لە بۆندسلیگا کێ دەبێتە پاڵەوان وەکو خودی خۆم پێش ئەوەی بێمە کاری ئیعلامیشەوە و لیڤەرکوزن یەکێک بوو لە گەورەکان تەنانەت من پێشتریش بۆم باسکردن ساڵ سەرەتای دووەزارەکان کاتێک لیڤەرکوزن یعنی بەم جۆری کە دەستی پێکرد ڤۆلەر ڕاهێنەریان بۆ ئەم تیپیان ڕێخستۆم تیپە یعنی لە لوتکەی ئاست و لەم تایبەتمەندی و ئەم تیپە لە هەموو بارودۆخەکانا باشترین شێوە بوو یان ئێستاش ڤۆلەر ڕۆڵێکی کاریگەری هەیە لەوەی کە ئەم لیڤەرکوزنە بەردەوامی هەیە چونکە کاریزمای ئەم یانەیە بەردەوامە سەرەتای ساڵی 2000ەکان ئەم لیڤەرکوزنە گەیشتە ئەوەی نزیک بوو بۆندسلیگا بەرێ یاری کۆتایی چامپیۆنزلیگ بکا یاری کۆتایی لیگە پوکاڵ کا کە لە کۆتایی هیچیانی نەبرد ئێ هەرگیز بە بیرمدا نەهاتووە بچم بە دوای شتێکی وایە بگەڕێم مەسەلەن من دانیشم پێ بڵێم وەڵا من هەر زانیمە لیڤەرکوزن پاڵاو نە بەخوا کە دوای 120 ساڵ لیڤەرکوزن یەکەم نازناوی بۆندسلیگای بردەوە شۆک دوای 120 ساڵ لیڤەرکوزن کە ئێمە هەمیشە وەکو یەکێک لە یانە گەورەکانی ئەڵمانیا ناومان هێناوە، وەکو یەکێک لە یانە ناودارەکانی ئەڵمانیا ناومان هێناوە و چەند دێربییەکی گەورەی هەیە لە ئەڵمانیا کە ئەنجامی دەدات و یەکێکە لە ناوە دیارەکان، یەکەم نازناوی بۆندسلیگای بردەوە. یەکەم نازناوی بۆندسلیگای بردەوە. کەواتە ئەمە هەمووی ئەبێتەوە تایبەتمەندی یەتەوە کوێ؟ یەتەوە لای چابی ئەلۆنسۆ. یەتەوە دەستی چابی ئەلۆنسۆ لەوەی کە هەیە و یەتەوە لای ئەو سەرکەوتنە مەزنە مێژوویانەی کە ئەلۆنسۆ بۆم تیپەی دەستەبەر کردووە. چونکە ئەم یانەیە 120 ساڵە لە بۆندسلیگا رکابەری دەکات، ئەمە یەکەم نازناوێکی دەستەبەری ئەکات، لە کاتێکا ئەم تیپە پێچەوانەی تیپەکانی دیکە نەهاتووە چوار یاریزانی گەورە بێنێتە تیپەکە نە لە بەرامبەر فرۆشتنی بەڵێ یاریزانی نوێی هێناوە بەڵام ئەم یاریزانانەی بایر لیڤەرکوزن هێناوێتی یاریزانێکی نییە کە بڕی تێچووەکە ینی تێچووی ساڵانەی بایر لیڤەرکوزن ناگاتە 100 ملیۆن بە 100 ملیۆن ئەم تیپە چی کردووە بە 100 ملیۆن ئەم تیپە نزیکە لەوەی دەگاتەوە چوارگۆشەی زێڕینی یۆرۆپالیگ بە سەد ملیۆن ئەم تیپە گەیشتووتە یاری کۆتایی لیگە پوکاڵ. بە سەد ملیۆن ئەم تیپە نازناوی بۆندسلیگای بردووە و نزیکیشە لەوەی بیکا بە نازناوی بۆندسلیگەی ئاڵتونی چونکە 29 هەفتەی ئەم تیپە یاری دەکات و نەدۆڕا هەر ئەم وەرزە نەدۆڕاوە. ئەم وەرزە ئەم تیپە شکستی نەنووسیوەتەوە. 43 یاریە 42 یاری ئەم تیپە شکستی نەنووسیوەتەوە. ئێ ئەمانە شایانی ستایش کردن ئەمانە شایانی ئەوەن ئێمە دانیشین پێکەوە باسی ئەلۆنسۆ بکەین باسی لیڤەرکوزن بکەین باسی یاریگای با ئەرینا بکەین باسی نازناوەکە بکەین ئی خۆ ناکرێ هەموو هەفتەی ئێمە دانیشن باسی ڕیاڵ و بەرشلۆنە و سیتی وای کرد گواردیۆلا وای کرد کڵۆپ دۆڕا ئەمە وای کرد ئەلۆنسۆش هەقی خۆیەتی کە لێرەدا باس کرێت. بۆیە من جێدەستی کارەکانی ئەلۆنسۆ بەرز دەنرخێنم و پێم وایە ئەم نازناوە ئاڵتونیە پشکی شێری بەر چابی ئەلۆنسۆ دەکەوێت و کە توانیوێتی ئەم تیپە بەم جۆرە ڕێک بخات وەکو جاری پێشوش پێم وتن و پێتان دەڵێمەوە بەردەوامبوونی ئەلۆنسۆ لە ڕانەرایەتی بایر لیڤەرکوزن تەحەدییەکی گەورەیە ئاڵنگارییەکی گەورەیە بۆ ئەلۆنسۆ چونکە ئیتر تیپەکان بە پاڵەوانەوە سەیری لیڤەرکوزن ئەکەن، وەرزی داهاتوو لە چامپیۆنزلیگا کاتێک یانەکان ڕووبەڕووی لیڤەرکوزن دەبنەوە یا کە باسی لیڤەرکوزن دەکەن ئەبێ لیڤەرکوزن یەکێک بێ لەو تیپانەی کە ڕکابەری گەیشتن بە چارەکی کۆتایی ئەکا نەک قۆناغی شانزەش ئەبێ یەکێک بێت لەو تیپانەی کە. چاوەڕێی گەیشتن بە قۆناغی چاریکی کۆتایەکە بۆ چونکە بەپێی هەواڵی ڕاگەیاندنەکانی ئەڵمانیا بەردەوامبوونی ئەلۆنسۆ لە ڕانەرایەتی بایر لیڤەرکوزن چۆن سەرچاوەی گرتووە تەمان خۆتان نزانن چەند بژاردەیەکی گەورە لەبەردەم ئەلۆنسۆیا هەبوون و ڕاهێنەرایەتی لێڤەرپوڵ بۆ شوێنگرتنەوەی کلۆپ ڕاهێنەرایەتی بایرن میونخ بۆ شوێنەی تۆماس تۆخێڵ کە ئەمە دوو لە دیارترین ئەو تیپانەن کە پێویستیان بە ڕاهێنەر هەیە ئەمە جگە لە یۆڤانتۆس کە بڕیار وایە کۆتایی وەرز دەستبەرداری ئەلێگری بێ و بەرشەلۆنە کە چاڤی ڕاهێنەرایەتی یانەکە بڕیار وایە کۆتایی وەرز جێبێڵێ کەواتە و مانچستەر یونایتد کە ئەگەر هەیە تینهاگ ڕانەرایەتی تیپەکە جێ بێڵێ یانی سەیرکەن من ناوی کۆمەڵە یانی گەورەم بۆ دانان کە دڵنیا بن لەوەی من ئەمە یانی ئەمە وەکو بابەت باسیەکەین لەبەری تۆ ئێستا گەر بە دوای ڕانەرێکی لاوە بگەڕێی بە دوای ڕانەرێکا بگەڕێی کە جێدەستی بنەخشێنەوە بتەوێ قبوڵی کەی لە دیارترین و لە perfect ترین و لە سەرووی هەموو ڕانەرەکانەوە ناوی ئەلۆنسۆ دەهێنرێ چونکە جیهان ئێستا باسی ئەلۆنسۆ ئەکا لە بەریتانیا باسی ئەلۆنسۆیە لە ئەڵمانیا ئەلۆنسۆیە لە ئیتالیا ئەلۆنسۆیە لە ئیسپانیا ئەلۆنسۆیە لە فەرەنسا ئەلۆنسۆیە لە جیهانا تەواوی جیهان باس باسی ئەلۆنسۆ ئەم دەستکەوتەی بۆ بایەر لیڤەرکوزن هێنا بۆیە هەر یانەیەک کە بیەوێت ڕانەرێک بگۆڕێ بێگومان بیر لە ئەلۆنسۆ دەکاتەوە. سەرەڕای هەموو ئەم بیرکردنەوانە، سەرەڕای هەموو ئەم ئەگەرانەی لەبەردەم ئەلۆنسۆدان و بڕیارەکەش لە دەسەڵاتی خۆیا بووە، تەنانەت چەند سەرچاوەیەک بێڵد ئاماژە بەوە دەکات دەڵێت لە گرێبەستی ئەلۆنسۆیا ئەوە جێگیر کراوە گەر کاتێک ریاڵ مەدرید یاخود لێڤەرپوڵ داوای کاری ڕانەرایەتیان لێبکا بە بێ مەرج هەڵوەشانەوەی گرێبەستی بۆندەکەی بە ڕەزامەندی لەگەڵ یانەکەیا بتوانێت ڕانەرایەتی لیڤەرکوزن جێبێڵێ بێتە ڕانەری یەکێک لەو یانانە. سەرپا سەرباقی هەموو ئەم حاڵەتانە بەڵام ئەلۆنسۆ بڕیارێکی دیکەی دا، بڕیاری دا بۆ وەرزی داهاتووش لە بایەر لیڤەرکوزن بەردەوام بێت. بەڵام بڕیارەکە چۆن دراوە؟ تەبعەن ئەمە ڕاپۆرتی بێڵد کە بڵاو کراوەتەوەی کە هەیە من وەکو هەواڵەکانی کە بەدەستم گەیشتووە ئەلۆنسۆ ڕێکەوتنێکی لەگەڵ کارگێڕی یانەکە کردووە. ئەمساڵ هاوشێوەی ساڵانی ڕابردوو نایەن دەستکاری ئەستێرەکانی یانەکە کەن، وەکو ئەوەی پێشتر کە کای هاڤێرتزان فرۆشت، وەکو ئەوەی کە لیۆن بەیڵی گۆڵکاری یانەکە بۆ فرۆشتووتانە، وەکو ئەوەی کە موسا دیابی گۆڵکاری یانەکە بۆ فرۆشتووتانە، نا ئەمساڵ من پارێزگاری لە ئەستێرەکانی خۆم ئەکەم و ئەم یاریزانانەی کە توانیویانە بە نازناوی بۆندسلیگامان بگەیەنن من پارێزگاریان لێ دەکەم و لایەنەکە دەیڵمەوە و لە هەمان کاتدا پارەیەکی بە بەردەم دەخرێت بۆ ئەنجامدانی مێرکاتۆیەکی نوێ بۆی کە گۆڕانکاری لە لیڤەرکوزنا ڕووبدات و بتوانێت گرێبەستی نوێ بۆم تیپە واژوو بکات. ئەمە ئەم رێککەوتنەیە کە ئەڵۆنسۆ لەگەڵ کارگێڕی یانەکەیا کردوێتی، بۆیە بڕیاری بەردەوامبوونی لە لیڤەرکوزن ناوە و لە دیوێکی تریشەوە بڕیارەکەی ژیرانەیە بۆ لەبەرەوەی چاوەڕێی دەرفەتی باشتر دەکات، چاوەڕێی پەیداکردنی ئەزموونی زیاتر دەکات، چونکە وەکو پێم وتی زۆر گرنگە ڕاهێنەر بەو ئەنجامە تێنەکەوێت کە لە وەرزێکدا بەدەستیێنێ، بەڵکو پێویستی بە بەردەوامییە بۆی کە ئەمە دووبارە بکاتەوانێ، وەکو دی ماتیۆ نەکەوێتە هەڵەوە، وەکو تۆخێڵ نەکەوێتە هەڵەوانێ کە ئیتر نازناوێکی بەدەست هێنا ئیتر ئەمە ئەم ڕاهێنەرە بووە perfect و بەو جۆرەی کە هەیە و لێبڕێت. نا، ئەم بڕیارەی ئەلۆنسۆ بۆ دیاریکردنی داهاتوویەکی باشترە بۆ خۆی. ڕاستە بڕیارەکەی قورسە، ڕاستە دووبارەکردنەوەی ئەرکەکەی قورسە، بەڵام بۆوەی کە داهاتوویەکی گەش دروست کا، بۆوەی کە لە بڕیاری داهاتوویا بڕیارێک بدا کە وەکو ئەو ڕاهێنەرانەی تریان لێ بەسەر نەیە ئەم پۆستە وەرەگرم دوورەخرێمەوە و ئەم پەلەی کرد و وەکو لامپارد و وەکو جێرارد و وەکو پیرلۆ نا ئەم سیناریۆیە نابێ بەسەر ئەلۆنسۆیا دووبارە بێتەوە. ئالۆنسۆ سوود لەو هەڵانە وەردەگرێت کە لامپارد و جیرارد و پێرلۆ و چەند یاریزانێکی دیکە کە بوون بە ڕاهێنەر کردوویانە، ئەم نایەوێت ئەوە دووبارە کاتەوە، بەڵکو ساڵێکی دیکە لەگەڵ لیڤەرکوزنا بەردەوام دەبێت، بەم پێکهاتەوە رکابەرییەکە و زیاتر توانای خۆی بۆ دەردەکەوێت، زیاتر تێگەیشتنی یاریزانەکانی بۆ دەردەکەوێت و دوای ساڵی داهاتوو دڵنیابن لەوەی کە گرێبەستی ئەلۆنسۆ تا هاوینی 2025 لە لیڤەرکوزنا دەمێنێت و دوای 2025 بژاردەکانی بەردەم ئەلۆنسۆ زۆر دەبن کە ڕەنگە تیپە دڵخوازەکانی خۆی تیابێ لە پاش ساڵێکی دیکەش دڵنیابن لەوەی ئەلۆنسۆ ئەم بارودۆخانە ڕەت ناکاتەوە زۆر هاوڕێ هەر لەبەروی لە باسی ڕاهێنەراین دەپرسین باس لەوە دەکەن کە زیدان کەی دەگەڕێتەوە بواری ڕاهێنەرایەتی و کەی بە چ جۆرێک. یانی زیدان یەتەوە نێو کایەکە تاوان لەم هاوینە باشتر بۆ زینەدین زیدان لە ئارادا نییە. لەم هاوینە باشتر ئەگەر زیدان بیەوێ بگەڕێتەوە کاری ڕانەرایەتی، ئەگەر زیدان بەردەوامبوونی لە کاری ڕانەرایەتی بێت، چونکە خۆتان زانن زیدان خەریکی کاری بزنسی خۆیەتی، چونکە چەندین کەڕەت بۆ بەڕێوبەری وەرزشی بۆم شتانەش پێی وتراوە لە تیپەکانە بەڵام هەر قبوڵی نەکردووە. لەم دەرفەتە لەم هاوینە باشتر بۆ زیدان لە ئارادا نییە. بایرنی لەبەردەستە. بەرشەلۆنە. لێڤەرپوڵ، مانچستەر یونایتد، یوڤە کە یانەی پێشووی زیدان خۆیەتی و ئەگەر دوورخستنەوەی لە کەواتە لەم هەلە باشتر نییە پاش یۆرۆ فەڕەنسا چونکە پاش کۆتایاتنی یۆرۆ کە فەڕەنسا ئەنجامەکەی لە ئاستی خواستی گەلی فەڕەنسا نەبێت و لەسەر لە ئاستی خواستی یەکێتی تۆپی فەڕەنسی نەبێت دیشامپیش لە پۆستەکەی لادەبرێت دیشامپیش لە پۆستەکەی دوورەخرێتەوە ئەگەری دەستبەکاربوونی لە فەڕەنساش دەبێت کەواتە سەبارەت بۆ پرسیارانەی کە سەبارەت بە زیدان لێتان کردوم باشترین و گونجاوترین و لەبارترین کار بۆ زیدان بۆ گەڕانەوە بواری ڕانەران هاوینی 2024 واتە ئەم مانگی شەش بۆ مانگی هەشت بۆ مانگی نۆ لەم دەرفەتە باشتر بۆ زیدان نایەتەوە ئەگەر بیەوێ بێتەوە ناو ساحەی ڕانەران ئەگەر بیەوێ بێتەوە نێو کێبڕکێکان چونکە تیپە گەورەکان پێویستیان بە ڕانەرە وە زیدان یەکێکە لەو کەسانەشی کە هەمیشە دیاری دەکرێت. کاکە حەمە گیان یەک دەقە پەلە مەکە بە قوربانە بم. تاوان ئەم کوردەی ئێمە یەک حاڵەتی زۆر خراپە کە باسی شتیەکەی وەکو نعوذ باللە نعوذ باللە وەکو ئایەتی قورئانی لێ وەرەگرێ کە وتی ولا الضالین بڵێ ئامین کاکە ئێمە لێرە گفتوگۆی وەرزشیەکەین نە شەڕە قسەیەکەین نە من وەکو ئەوانی تر نیم کاکە من وەکو لایفچەکانی تر نیم دانیشم بڵێ ئەمە وای و تۆ وای تۆ نە من بۆ ئەو تەوەرەی خۆمیشەکەم پاش 120 ساڵ ئەلۆنسۆ بۆ بە پاڵەوانی بۆندزلیگا نازناوی بۆندزلیگەی بردۆتەوە یەکەم نازناو کە نزیکە لەوەی بێبێتە نازناوێکی ئاڵتونی. تۆیەک دانیشتووی بۆ مەرامی خۆت و بۆینی خۆت کە دوایی دیار نامێنی و تەبان نییە لە لەوەی تەبان من قەت حەزم بە پێشبینی و شتانە نییە بەڵام وەکو تر ئاوا پێکەوە کە قسەیەکین لەگەڵ کۆمەڵە برادەرە حەز دەکەین پێکەوە شت خوێندنەوەکەین لەو کاتەی کە لێڤەرپوڵ و ڕیاڵ مەدرید کە ئاوا لەگەڵ کاک بڕیار و کاک گۆرانەوە دانیشتبوون باسمان لەوە کرد لێڤەرپوڵ و ڕیاڵ مەدرید یاری کۆتایی چامپیۆنزلیگ ئەکەن ئیتر بابەتەکە بڵاو بۆوانێ تەبعەن هەر ئەو کاتە ڕقەبەرایەتیکی زۆر کرام لەلایەن هاوڕێکانی خۆشمەوانێ ئەو ڤیدیۆی بڵاوە کردەوە بیلعەکسی منەوی ئەم شەو ڕیاڵ دەرکرێ و ئەم شەو لێڤەرپوڵ دەرێ بەرحاڵ شتەکە ڕۆی لێڤەرپوڵ و ڕیاڵ مەدرید یاری کۆتایی چامپیۆنزلیگیان کرد و ڕیاڵ مەدریدیش بووە پاڵەوان چی لە محەمەد ئیبراهیم گۆڕا؟ هیچ. ئێستەش ئەگەر کەسێ ژیر بێ، ئەگەر کەسێ عاقڵانە بڕیار بدات، ئێمە وتومانە چی؟ تاوان ئێستا با ئەمەوێ ڕێک جوابی ئەم برادەرە بەمەوە لەوە چی 27 کۆمێنتی کردبێ بۆ خاتری خوا محەممەد ئیسلام ئەڵێ بۆ باسی مانچستەر سیتی ناکەی و نەگوتت گوتت ماندووە ماندووە محەمەد گیان گوێم لێ بگرە ئەگەر بتەوێ شیکەرەوەی وەرزشی بکەی ئەگەر بتەوێ شیکاری وەرزشی بکەی لە مەنتق تێبگەی بڕۆ سێری وەرزی ڕابردوو بکە پاش هەفتەی 33 بزانە مانچستەر سیتی چەند خاڵی هەبووە باشە بزانە مانچستەر سیتی چەند یاری دۆڕاوە چەند یاری یەکسان بووە لە نمونە وەریگرە من ئێستا پێت دەڵێم کە پێت دەڵێم سیتی ماندووە تۆ لە مەفهومە تێبگە دواتر تۆ دانیشتوی مشتی خۆش کردووە ئاگاو لە دنیا نییە ئارسناڵ و لێڤەرپوڵ یەنە دۆڕێن تۆ بیتەوە بە یەکەم خۆم یەکەمیش خۆ نابێت تا سەر بێ پەلە مەکە تۆش مایەتی دڵنیام لەوەی ئەو کاتەشی کە سیتی هاتە خوارەوە تۆ دیار نامێنی تۆ ئەمسالی وەکو تۆ چونکە ئەمانە زۆرن لەوانەی کە لەو کاتانەیا ون دەبن نامێنن یەن شیکاری بۆ بردنەوەی تیپەکانی ترەکەن ئاساییە ئەمڕۆ نەیباتە پاڵەوان سیتی نەبێتە پاڵەوان و ئاسایە نەبێتە پاڵەوان لەوەی من حەز ناکەم وەکو دیوی خۆتان قسە بکەم بەس تێگەیشتوم لەو دۆخە ینی من لەبەرمە لەو دیوە یەمەوانێ لەبەری باسیەوەکە وەڵا ئەمساڵ قەیچێکە با سیتی نەبێتە پاڵان با گواردیۆلا نەبێتە پاڵان بەس ئەو کاتەی کە چووەوە سەرەوە بوو بوو بە یەکەم ئیتر ئەو هەڵایان نێنەوە کە ناویانەتەوە. تا هەفتەی 33 وەریگرە بزانە مانچستەر سیتی چەند یاری بردۆتەوە چەند یاری دۆڕانەوە بەراوردی کە بە وەرزی ڕابردوو بزانە ماندووە یا ماندوو نییە تەبعەن تۆ زۆر جوان سەرنجەکەش خستۆتە ڕۆڵی تۆڵی ماندووە ئەمساڵ مانچستەر سیتی لە یاریە گەورەکانە مانچستەر یونایتدی بردۆتەوە کۆتایی هات دوو یاری لیڤەرپوڵە نەبردۆتەوە دوو یاری ئەرسناڵە نەبردۆتەوە یەکیانە دۆڕانوە ئەستۆن ڤێلا یاری بە یاری بووی لەگەڵیا تۆتنهامە ناو یاریگای خۆ و یەکسان بووی دە بڕۆ سەیری ئەنجامەکانی مانچستەر سیتی کە لە وەرزی رابردووە بزانە مە ئەنجامی بووە بەرامبەر بە گەورەکانی ئینگلتەرا ماندوێتی ئەمەیە تۆ دەیت شەڕیەوە دەفرۆشی سیتی بووە بە یەکەم لێڤەرپوڵ و ئەرسناڵ دەرفەتەکەیان لەدەستداوە یعنی تا حدێ کاکە ئەرسناڵ تا حدێ تۆڵی بەستۆن ڤێلا دۆڕام ئەمە بارودۆخێکی ترە بەڵام تۆ بە کریستاڵ پاڵاس بدۆڕی لە نێو یاریگای ئەنفیڵدا ینی چوار تۆپ سێ بەشی تۆپی پێ چانسە چانس یاوەرت نەبێ یعنی بردنەوەی یارەکان زۆر قورسە تۆ چوار هەلت لە ناو گۆڵدا فەوتانوە یعنی وەکۆی کڵۆپ پاش یارەکە وتی وتی ئەم یاریە دووبارە بێتەوە ئەو چوار هەلەمان بۆیە تەوانێ هەر چواریشەکەی نە بە گۆڵۆم یاری کریستاڵ پاڵاسە بینەوە بەس ئەمڕۆ تۆپی پێ لەگەڵ ئێمە نەبوو پریمەرلیگیش هێشتا کۆتایی ناتوە و ڕەخنەش دەگری ئەو خەمە سەر ئەو جووتە چاوم بەڵام بە ئوسلوب نەک دەجار comment کەی من دانیشتم باسی لیڤەرکوزنەکەم دوای 120 ساڵ بۆتە پاڵان تۆ بۆ مەرامی خۆ بۆ کەمینەکەی خۆ کە بۆی دانیشتووی دانیشتوێتێ لەسەرەوە قسە بکەم ئەوە لەسەرەوەش قسەم بۆ کردی دڵی من ئەوە با بزانی بەڵامی تر تۆ ئەتوانی هەر بەو دیوەی خۆم بۆم سەلمێنی کە سیتی ماندوو نییە بەس بامان من چۆن شیکاریم بۆ کردی کە پێ دەڵێم سیتی ماندووە بەراوردی خاڵە بۆ کەم بەراوردی یاریە گەورەکانە بۆ کەم لە چاو وەرزی ڕابردووە ئەبم ئەبەمە بۆتە سەلمێنم کە ماندووە تۆش بۆم سەلمێنە کە ماندوو نییە کاک کەیوان کاک کەیوانی ئەزیز ئەڵێ ئەمڕۆ حەزەکەی کێ خولی نایابی کوردستان دا تابان من کاک سەمیر بابۆ هاوڕێیەکی ئەزیز و خۆشەویست و کە ڕانەری پێشمەرگەی هەولێرە و چەند برایەکی ئەزیزیشم لە پێشمەرگەی هەولێر یاریەکەن و سەبارەت بە یانەی شێروانە کاکە کاروان باپیر کە هاوڕێیەکمانە و هەروەها مامۆستا عادل کە هاوڕێیەکی نزیکمانە یاریزانانی ئاکرێ باوەڕ بکە هیچیان ناناسم بەڵام ئاکرێ ژۆرزی ئەمساڵ ئاستێکی بەرزی پێشکەش کردووە وەکو حەزی خۆم حەز دەکەم گەرمیانەکان بۆ یەکەم جار لە مێژوودا ببنە پاڵەوانی خولی نایابی کوردستان وەکو حەزی خۆم بەڵام وەکو ڕۆژنامەنووسێک وەکو کەسێکی وەرزشی ئاکرێش لەگەڵ چوارقوڕنایە یاری هەیە یاریی قورسە کامیانە بردی ئەوانێ شایستە بوو هەچ کامێکیان بیباتەوە بڕوا بکە لای من پێشمەرگە پاڵەوان بێ شایستەیە ئاکرێ پاڵەوان بێ شایستەیە و شێروانەش پاڵەوان بێ شایستەیە لەبەرەوە کامیانە توانی دوا دەرفەت بۆ خۆی بقۆزێتەوە یاخوا پیرۆزی بێ و نازناوەکە بەرێتەوانێ کاکە ڕامان لیڤەرپوڵ بۆ وا خراپە لێڤەرپوڵ سترێسە ئەم تیپە لەژێر سترێسێکی گەورەیە تەوەقوع کە لیڤەرپوڵ لە خوارەوە بێ باشتر هەوڵە تاوەی لە سەرەوە بێ ئەم ئەم سیفاتە لە لیڤەرپوڵ هەیە لە ماوەی ڕابردووش چەند کەڕە لیڤەرپوڵ لە لوتکەیا بۆ خەمساردی نوانوە بەس کاتێک لە خوارەوە بێ ئیتر حاڵەتەکان دەگا بە کۆتایی ئەگەر ئێر هەفتەی داهاتوو لیڤەرپوڵ بەس تۆزە دۆخی خۆی ڕێکات و ئێستا تۆتە خوارەوە هەفتەی داهاتوو دەتوانێت پێشەنگی بگرێتەوە ینی ئەگەر جیاوازی گۆڵەکەی لەگەڵ ئەرسناڵە تۆزێ لە بارودۆخەکە بگۆڕێ ئەتوانێت پێشەنگی بگرێتەوە چونکە سیتی هەفتەی داهاتوویەک یاری ئەنجامێ بەڵام بارودۆخەکە ئێستا پەیوەندی بەو سترێسەوەی کە لەسەر لیڤەرپوڵە وەڵای کاک کاروان ئەلۆنسۆ من پێم وایە جارێ نابێ هەڵسەنگاندنی بۆ بکرێ ئێمە ئێمە چاوەڕێی ساڵی دووەمی بکەین ئەگنا وەکو خۆگونجاندنی خۆی وەکو ئەرکەکەی وەکوی کە نیشانی ئەمەی داوە من پێم وایە بۆ هەموو شوێنێک ئەلۆنسۆ گونجاوە و هیچ کێشەیەکی نییە. کاک ئاکۆ ئەڵێ قسەم لەسەر لیڤەر نییە چونکە تیپێکی بێبەختە بەس بزانم ئەرسناڵ بۆ وا خۆی پێ گەورەیە و بەردەوام لە یاریە چارەنووسسازەکان شکست دەخوا no comment. حەسرەت گیان ئەڵێ بەڵێ لیڤەرکوزن یەکەم جارە خول بەدەست بێنێت چیت هەیە بۆ ئەرسیناڵ ئەرسیناڵ کاتی خۆی باسیەکەینەوە تاوان بەشێک لە هاوڕێیان ئەبێ کۆمنتەکان نەخوێنمەوە داوای لێبوردن نەکەم بەجدی کۆمەڵێ بابەت هەیە نازانم یعنی دەکەڕە دێم ئەم قسەیەمان کردووە کە یەکێکە متابع بێ نابێ ئەم قسە دووبارە کاتەوە کاکە تۆپی پێ مقدس نییە بۆ کەس پیرۆز نییە هیچ کەسێ پیرۆز نییە لەم تۆپی پێیە کامەی تۆ بە چاکی دانی کامەی تۆ بە ناوازەی دانەی بۆی هەیە سێ ساڵی تر پێی بڵێن کاکە تۆ ئەمە ئەو ئەو خراپ بووە لە تۆپی پێ و ئەم گزیۆم گزیۆم گزیۆ کردو ڕووبەڕووی سزا و یاسای بکەنەوە. وەکو ڕۆسێل لە سەرۆکایەتی بەرشەلۆنە ڕووبەڕووی ئەم دۆخە بووە، وەکو یوڤی و مۆجی کە گیران و هەموو شتێکیان ڕووبەڕوو کرایە، وەکو میلان کە عقوبەیرا خاڵی لێ شکێنرا، وەکو ئێڤەر یانی هیچ شتێک لەم تۆپی پێیە موقەدەس نییە. من نازانم ئەکرێ کورد هەر بەجدی ئەم پرسیارە ئەکەم یانی لە هەموو بینەر ئەکرێ تۆیەکی بینەری فوتبۆڵ کە موالیدت نەوەیە موالیدت نەوە سێ نەوە چوارە چوار پێنج ساڵە سێری تۆپەکەی لە هێشتا لە ئەلفی تەکتیک نازانی لە تەکنیکی یاریزان نازانی لە شێوازی یاریکردنەکان نازانی بەس ئەوەیە لەبەردەم ماڵەوە دانیشتووی دەستی خستۆتە سەر پشتیەکەت و بە گڵۆ بەدەم گڵە بە ڕۆژە خواردن و چا خواردنەوە سێری تەلەفیزۆنەکەی بگەیتەوەی ڕەخنەیەکی مەنتقی بۆ نمونە ئێستا ئێستا با بە نمونەکە بە گواردیۆلا بێنمەوە بێی شەڕ بە گواردیۆلا بفرۆشی بڵێی ئەمە واکا و ئەمە پارە زۆرەکرێ و بە دەم گوڵە بە ڕۆژە خواردنەوە بێی شەڕ بە ئەنچلۆتی بفرۆشی بێی شەڕ بە چابی بفرۆشی بێی شەڕ بە ئالۆنسۆ بفرۆشی ئەم مشکیلەیە بەداخەوە یعنی زۆر هەیە لە نێو کووردا کە بە داوای لێبوردنەوە ئەم قسەیەکەم کە هیچ نییە و خۆی پێشتە زۆر داوای لێبوردنەکەم هیچ نییە و خۆی پێشتە کاکە ئەو ڕەخنانی تۆ ئەیگری ئەو شتانی تۆ داوای ئەەکەی ئەو ڕەخنانی تۆ هەتا ئەبێ بپرسی زانی مارکا ئەم ڕەخنەی تۆی هەیە بڕۆ بزانە سپۆرت ئەم ڕەخنەی تۆی هەیە بڕۆ بزانە دەیلی ستار ئەم ڕەخنەی تۆی هەیە بڕۆ بزانە سپۆرت بێڵد ئەم ڕەخنەی تۆی هەیە بڕۆ بزانە بی بی سی ئەم ڕەخنەی تۆی هەیە بڕۆ بزانە سکای سپۆرت ئەم ڕەخنەی تۆی هەیە فابریزیۆ ڕۆمانۆ ئەم ڕەخنەی تۆی هەیە بڕۆ بزانە ڕای ڕام ڕەخنەی تۆی هەیە میدیاسێت ئەم ڕەخنەی تۆی هەیە ئاز ئەم ڕەخنەی تۆی هەیە کاکە ئیندیپندیەنت و سکای یعنی هەموو میدیا میدیا کامەی تۆ بە شازی دانی ژیر بە ئەو قسەی کە تۆ ئەیکەی بزانە ئەم جیهانە ئەمەی کە هەیە کاکە ئۆلی ئەرژەنتینی بزانە ئەوان ئەم ڕەخنەی تۆیان هەیە یاخود ئەم سەرنجەی تۆ هەتە لەسەر فوتبۆڵ ئەم واقعبینیەی تۆ هەتە لەسەر فوتبۆڵ بزانە ئەوان هەیانە ئەگەر بینیت و دڵنیابە لەوەی تۆ زۆر باش لەم فوتبۆڵە تێگەیشتووی و دڵنیابە لەوەی کە بەرەو باشترە ڕۆی بەردەوامە لەسەری بەس ئەگەر نەوبینی بە خۆتا وەرەوە بە خۆتا وەرەوە بزانە تۆ ئاوا سەیری یاریەکە یانی لە نەوقوت سەیرەکەی نازانی سەیری یاریکەی هەر مشکیلەت هەیە مشکیلە چونکە ئەم شتە بەم جۆرێ ناکرێ من لێرەوە جیاواز لە مارکا و لە ئاس و لەو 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 بیر بکەم و ئەکرێ تێبینی شتێ بکەم ئا ئەکرێ منیش هاندەری فوتبۆڵم سەیری یاریەکەم ئەکرێ تێبینیەکم لا دروست بێ بڵێم ئا ئەمە نییە گەر ئاوا بێ ئەمە شتەیە بوو بەس نەک بێم مطلقی بکەم شتی مطلق هەڵسەنگاندنەوە بکەم مشکلی سۆشیال میدیا ئەمەیە موشکیلەی سۆشیاڵ میدیا ئەوەیە کە بە داخەوە سنووری تیا نییە، هەموو کەس دەنووسێ، هەموو کەس دەبینێ، هەموو کەس سەیر دەکا، ئەمەش کێشەی دروست کردووە و وا دەکات کە شتەکان بە ڕێی تەندروستی خۆی نەڕوا کە من بە داخەوە ئەمڕۆ یانی بە جدی کۆمەڵێ بابەتی تیا بوو کە وای کرد بابەتەکان یانی تەوەرەکان بە لایەکی ترا بڕا بەڵام من دایم دەڵێم ئەوەی تۆ دەیڵێی لەسەر ڕیازە تۆی بینەری فوتبۆڵ ڕاستە ئەگەر بێت و لە کاردانەوە جیانەکانە یا لە سەرچاوەیەکی جیانە وەکو تۆ عاقڵ بن و ئاماژەی پێ بکەن بەس کە هەموو جیان بیریان لەم شتەی تۆ نەکردەوە دڵنیابە کێشە لە بیرکردنەوەی تۆیا هەیە سبەی سەبارەت بە چامپیۆنزلیگ پێتان ئەگەمەوە تا سبەی خواتان لەگەڵ.